سڵاو بەڕێزان من وسام ئەحمەدم ئەمڕۆ شیکردنەوە بۆ ئەڵلقەی سێمی زنجیرەی دوایینەکانمان دەکەین پێشتر باس کرابوو کە ئەڵلقەیەک باس لە دوو کارەکتەری دیاریکراو دەکات بە ناوی بیڵ و فرانک لەم ئەڵلقەیە چیرۆکی ئەو دوانە باس کرا و background story یان پیشاندرا تا ساڵی 2023 کە ئێستاە ئەمڕۆش شیکردنەوە بۆ ڕووداوەکان دەکەین و بەستنەوەکانی بە یارییەکە دەخەینە ڕوو، باسێکیش دەکەین کە چی گرنگی تێدایە بۆ چیرۆکەکە کە شتانێکی زۆر کەم بوون کە لەو ئەڵقەیە هەستیان پێکرا. لە دووری دەمی لە بۆستن ئەڵقەکە دەست پێدەکات. دەکرێ ماوەیەکی زۆر کەم بێت دوای ئەوەی تێس خۆی کردە قوربانی و ئاگری لە باڵەخانەکە بەردا لە پێناو ڕزگاربوونی جوڵ و ئێڵی، جوڵ دەبینین کە بەردێک لەناو ئاوەکە دێنێتە دەر، هەروەها چەند بەردێک لەسەر یەکتری دادەنێت. شێوازی دانانی بەردەکان بە درێژایی مێژوو وەک جۆرێک لە یادەوەری و زیاتر لەسەر گۆڕەکان دانراوە تا ببێتە ناسینەوە و یادگارییەکی کەسە مردووەکان. جوڵ دەگەڕێتەوە دارستانەکە و دەبینین کە شەوەکەیان لەوێ بەڕێکردووە. لەوێ جوڵ نایەوێت قسە دەربارەی تێس بکەن. هەروەک لە ئەڵقەی ڕابردووش بینیمان، دوای مردنی تێس، جوڵ هیچ هەستێکی پیشان نەدا. وەک ئەوەی هیچ هەستی بە خەمباری نەکردبێت بۆ تێس، لەگەڵ ئەوەشدا وا دەردەکەوێت کە لە ئێلی توڕە بێت بەهۆی ئەو شتانەی کە ڕوویان داوە، بەڵام ئێلی ئامادە نییە وا بە ئاسانی ڕازی بێت کە تاوانەکە بخرێتە پاڵ ئەو، بەتایبەت کە جوڵ و تێس خۆیان هەڵیان بژارد کە ئەو کارە بکەن و ئێلی بگەیەنن بە شوێنی مەبەست. ئەوە بوو لە ئەڵقەی ڕابردوو بینیمان پێش ئەوەی بمرێت تێس داوای لە جوڵ کرد ئێڵی بگەیەنێتە لای بیڵ و فرانک لەبەر ئەوەی پێی وابوو لەوانەیە ئەوان بتوانن یارمەتی بدەن بگاتە شوێنی مەبەست کاتێکیش ئێڵی لە جوڵ دەپرسێت ئایا بیڵ و فرانک کەسانێکی باشن جوڵ دەڵێت فرانک کەسێکی باشە بەڵام ناوی بیڵ ناهێنێت. دواتریش لە ئەڵقەکە بۆمان ڕوون دەبێتەوە کە جوڵ و بیڵ زۆر کەیفیان بە یەکتر نایەت. دەگەنە کەمبەرلاند فارمز کە وێستگەیەکی بەنزینە و چەند ساڵێک پێشتر جوڵ هەندێک کەرەستەی پێویستی لەوێ هەڵگرتووە، لەوێ کاتێک جوڵ بەدوای کەرەستەکاندا دەگەڕێ، ئێلی سەرکەشی دەکات و دەچێتە ژێرزەمینێکی چۆڵکراو، لەوێ چاوی بە یەکێک لە تووشبووەکان دەکەوێت. جا نازانرێ ئاخۆ چەند دەبێت ئەو تووشبووە لەوێیە و ئایا تووشبووەکانیش تا چەند بە زیندوویی دەمێننەوە. هەر لەوێ دەبینین کە ئێڵی کەسێکی سەرکەشیکارە و لە توشبووەکە دەکۆڵێتەوە، دەبینین لاشەی ئەویش هاوشێوەی ئەوەی کە لە ئەندەنوسیا مردبوو کە لە ئەڵقەی دوو بینیمان لێکۆڵینەوەی لەسەر دەکرا بە هەمان شێوە کەڕووی گرتووە. دوای ئەوەش ئێڵی دەبینین کە بە چەقۆکە دەیکوژێت و تەنانەت بە جوڵیش ناڵێت. جا لە کاتی ئەو کوشتنە پیشانی دەدات کە ئێڵیش بە هەمان شێوە کەسایەتێکی تاریکی هەیە هاوشێوەی جوڵ کەسایەتێکی تاریکی هەیە و کەسایەتێکی چاونەترسە. جوڵ لەبەر ئەوەی گولەی کەمی پێیە تفەنگەکەی هەڵناگرێت و لەو شوێنە دەیشارێتەوە. لە ڕێگا دەگەن بە فڕۆکەیەکی تێکشکاو، ئێڵی سەرسامە بەوەی چۆن پێشتر جوڵ بە یەکێک لە فڕۆکەکان هاتوچۆی کردووە. ئەمەش بۆ پیشاندانی ئەوەیە کە چۆن دەکرێت شتە سادەکان لای هەندێک کەس کە بە کەم دادەنرێن، بەڵام لای هەندێک کەس کە ئەو شتانەیان نەبینیوە گرینگ و سەرنجڕاکێش دەبینرێن. وەک دەزانین ئێڵی لە هەتیوخانەیەک لە دوای نەخۆشیەکە لەدایک بووە، بۆیە تەواوی ژیانی لەناو دیوارەکان و ژێر چاودێری فێدرا بەسەر بردووە. هەر بۆیەشە تەنانەت پێشتریش لەناو دارستانەکە باسی لەوە کرد کە تا ئێستا دارستانی نەبینیوە. جا ئەو فڕۆکەیە بۆ جوڵ شتێکی سەرنجڕاکێش نییە وەک ئەوەی کە بۆ ئێڵی وایە. دوای ئەوە زنجیرەکە یەکەم پەیامی سیاسی نوێ پیشان دەدات کە هیچ پەیوەست نییە بە زنجیرەکە کاتێک نەخۆشیەکە دەبەستێتەوە بە کۆرۆنای ئێستا ئەمەش ئەو کاتەی ئێڵی پرسیاری ئەوە دەکات کە ئایا ڤایرۆسەکە لە ڕێی مەیمونەوە دروست بووە وەک چۆن خەڵکانێک دەڵێن کۆرۆنا لە ڕێی شەمشەمەکوێرەوە دروست بووە بەمەش پیشان دەدات کە ئێڵی لەلایەن فێدراوە هەڵخەڵەتێنراوە بەوەی هۆکارەکە بە مەیمون ببینێت وەک چۆن خەڵک لە ئێستادا بەوە هەڵخەڵەتێنراون کە هۆکاری کۆرۆنا شەمشەمەکوێرە بێت. بەڵام جوڵ پێی دەڵێت کە هۆکارەکە بە ئەگەری زۆرەوە یان ئارد یان شەکر بووە، لەبەر ئەوەش کە ئەو مادانە بە تەواوی جیهان بڵاو دەبنەوە حکومەت نەیتوانیوە کۆنترۆلی بکات. بێگومان پیشاندانێکی لایەنگرانەی سیاسییە و زۆر سوودی نییە بۆ چیرۆکەکە، یەکێکی تر لە بەیەکەوە بەستنەوەکان ئەو کاتەیە کە ئێڵی ئێسک و پروسکی ئەو مردووانە دەبینێت کە لە ڕێگاکە بەجێماون. جوڵ ئاماژە بەوە دەکات کە ئەوانە کەسانی تووشبوو نەبوون، بەڵکو حکومەت پێش ئەوەی تووش بن لەناوی بردن. وەک ئەوەی بڵێت حکومەتی خۆشمان کە مەبەستی زیاتر ئەمریکایە هەمان شتی دەکرد و زۆر کەسی لە نەخۆشەکان دەکوشت بەبێ ئەوەی هیچ کێشەیەکیان هەبێت، ئەمەش تەنیا تا کۆنتڕۆڵ و دەسەڵاتی خۆی پیشان بدات. ئەمەش هاوشێوەی پەیامەکەی پێشتر پێم وابێت سوودێکی وای بۆ زنجیرەکە نییە بەڵکو زیاتر بۆ گەیاندنی پەیامێکی سیاسی تایبەت بە خۆیانە. دەگەڕێنەوە بۆ ساڵی 2003 و چوار ڕۆژ دوای ڕووداوەکانی ئەڵقەی یەکەم کە نەخۆشیەکە سەریهەڵدا، لەوێ دەبینین شارەکە چۆڵ دەکرێت و دەبردرێن بۆ شوێنێکی کەرەنتینەکردن، بەڵام لە جلوبەرگی دایک و منداڵەکە دیارە کە ئەوان نەبردراون بۆ شوێنێکی سەلامەت بەڵکو کوژراون. هەر لەوێ چاومان بە کارەکتەری بیڵ دەکەوێت کە لە ژێرزەمینێک دەژیت و لەڕێی کامێڕای چاودێری چاودێری ماڵەکەی دەکات. هەر بۆیەشە ڕزگاری دەبێت لە ڕاگواستن و هەوڵ دەدات لەو پەتایە ڕزگاری ببێت. دوای ئەوەش گاز و کەرەستەی پێویست کۆ دەکاتەوە، کارەبا بۆ خۆی لە ڕێی مۆلیدەی گەورەوە دابین دەکات، خواردن و خواردنەوە پەیدا دەکات، لە هەمووشی گرنگتر چواردەوری ماڵەکەی دەکاتە شوورەیەکی کارەبایی و چاڵ و ئامێری ئاگرهاوێشتن لە دەوری شووراکە دادەنێت. شەوانەش بە تەنیا سەیر دەکات کاتێک ئەو تەڵانە کار دەکەن. لە یارییەکەش چەند جارێک جوڵ دەگاتە سەر ئەو تەڵانە و لە هەمان کات شوراکەش دەبینین کە جیاوازە لەوەی زنجیرەکە. کاتێکیش تەواو دەبێت گۆرانیەکی شەستەکان لە دواوە لێ دەدرێت. دەشزانین کە گۆرانی شەستەکان واتا هیچ شتێک نییە. بەمەش بیڵ بە تەنها و ئارام دەبێت. دوای چوار ساڵ ئەم ئارامییە نامێنێت و شتەکان دەگۆڕێن. کاتێک کارەکتەری فرانک دەردەکەوێت کە کەوتۆتە ناو یەکێک لە چاڵەکانی بیڵ. دیارە لەگەڵ دە کەسی تر لە ڕێگا بوون بەرەو بۆستن، دوای ئەوەی شوێنی مانەوە و کەرەنتینەیان کە پێشتر بۆ ئەوان دانرابوو وێران بووە، بەڵام لە ڕێگاکە هەموویان مردوون و تەنها فرانک ماوە. لەوێ بیڵ متمانەی پێناکات تا خواردنی پێبدات، لە ترسی ئەوەی دواتر بەوانی تر بڵێت کە شوێنێکی وا هەیە و خەڵکانێکی زۆر بێن بۆ ئەو شوێنە. بۆیەشە پێی دەڵێت و ڕێگەی دەدات کە بڕوا. بەڵام کاتێک فرانک واز ناهێنێت، بە شێوەیەکی سەیر بیڵ دەبینین ڕازی دەبێت و دەیهێنێتە ژوورەوە و خواردن و جلی پێ دەدات. دوای ئەوەش فرانک خۆی زیاتر ڕزاگران دەکات و داوای گۆرانیەک لە بیڵ دەکات. دواتر دەپرسێت کە گۆرانیەکە دەربارەی چ کچێکە، ئەویش دەڵێت کە کچ نییە. لێرەوە HBO لێمان دەبێت بە نێتفلێکس و دیزنی پڵەس و ئەجێندای بێمانا دروست دەکات، کاتێک دەزانین بیڵ و فرانک are fucking gay. لە کاتێکدا لە یاریەکە فرانک هەر لە سەرەتادا مردووە و پەیوەندیەکەشیان تەنیا پەیوەندیەکی هاوبەشانە باس لێوە دەکرێ، لە ئینگلیزیەکە دەڵێن partners، واتا دیار نیە پەیوەندیەکی ئاوا بێ کە لە زنجیرەکە پیشان دەدرێ، بەڵام هاوشێوەی پەیامەکانی تری ئەو ئەڵقەیە، ئەمەشیان بۆ ئەجندا و پەیامی ناشرینی خۆیان زیاد کراوە بۆ زنجیرەکە. دەچینە چوار ساڵ دواتر کە دەکاتە ساڵی 2010. دەبینین فرانک و بێڵ هەر بەیەکەوەن. فرانک دەیەوێت شوێنەکە زیاتر پەرە پێ بدات و تەنانەت خەڵکانێکیش بانگێشت بکات بۆ ئەوێ. هەرچەندە بێڵ بەمە ڕازی نییە بەڵام هەرچۆنێک بێ قایل دەبێ. جا دوو لەوانەش کە بانگهێشت دەکرێن بۆ ئەو شوێنە هەریەکە لە جوڵ و تێسن. دیارە هەر پێشتر فرانک بەدزی پەیوەندی بە تێسەوە کردووە و بانگێشتی کردووە. لێرە یەک لە شتە کەمەکان کە ئەو بەشەی زنجیرەکە دەبەستێتەوە بە یارییەکە پیشان دەدرێت، چونکە لە یارییەکەش هەرچەندە هەر لە سەرەتادا مردووە، بەڵام بە هەمان شێوەی جوڵ و تێس و بیڵ فرانکیش قاچاخچی بووە. لەسەر خوانەکە باس لە کارکردن بەیەکەوە دەکەن، چونکە هەردوولا ئیشیان بە یەکتر دەبێت. هەرچەندە بیڵ پێی وایە هیچ شتێک نییە ئەوان پێویستیان پێی بێت، بەڵام جوڵ بیری دەخاتەوە کە لەوانەیە شوراکە ئاخیر زۆر ساڵێک خۆی بگرێت، بەڵام ئەو دەتوانێت سیمێکی کارەباییان بۆ دابین بکات تا پەرەی پێ بدەن. لە لایەکی تر دەتوانێت حەب و دەرمان و کتێب لە ناوچەی کەرەنتینەکراو کە ناوچەی ئەوانە بێنێت، لە بەرامبەردا کەرەستەی میکانیکی و کارەبایی لە بێڵ و فرانک وەربگرێت. جا دیارە بەو ڕێکەوتنە ڕازی بوون. کاتێکی دەڕۆن جوڵ بێڵ ئاگادار دەکاتەوە لەوەی حکومەت و فێدرا ئەوەندە بۆ ئەوان گرفت دروست ناکەن بەقەدەر ئەوانەی کە شەوان هێرش دەکەن و وەکو چەتەوان چونکە هەر زوو سیم و شوراکە لەناو دەبەن و دێنە ناو ماڵەکە. هەر ئەمەشە وا دەکات بێڵ زیاتر گرنگی بە شوراکە بدات و لە سێ ساڵ دواتریش دەرەنجامەکەی دەبینین. ئەمەش کاتێک لە شەوێکی ساڵی 2013 چەتەکان هێرش دەکەنە سەریان و سەرباری ئەوەی بیڵ بریندار دەبێت، بەڵام بەهۆی ئاگرهاوێژەکان پارێزراو دەبن و چەتەکان ناتوانن بێنە ژوورەوە. دوای ئەوە وا پیشان دەدرێت کە بیڵ خەریکە دەمرێت، بەڵام دەزانین کە نەمردووە. دە ساڵ دواتر و لە ساڵی 2023 کە ساڵی ڕووداوە سەرەکییەکانە، دەبینین فرانک نەخۆش بووە و کەوتۆتە سەر کورسی پەکەوتان. جا هەرچەندە نازانین نەخۆشیەکە چیە، بەڵام کە دەڵێن پێش پەتاکەش ئەو نەخۆشی چارەسەری نەبوو، زیاتر بیرمان بۆ جۆرێک لە شێرپەنجە دەچێت. دوای ئەوە لەبەر خراپی حاڵی خۆی، فرانک داوا لە بیڵ دەکات چاکەیەکی لەگەڵ بکات و بە حەبەکان بیکوژێت. بۆیە لەسەر نانخواردنەکە بیڵ دەرمانەکان دەکاتە ناو خواردنەوەی فرانک، بەڵام پێشی دەڵێت کە خواردنەوەکەی خۆشی پڕ کردووە لە دەرمان، چونکە بەبێ ئەو ناتوانێت بژیت. بەم شێوەیە لە ژوورەکە هەردووکیان دەمرن. جا بیر بکەنەوە ئەو بیڵە نایابەی لە یارییەکە چۆن ئاوا سووک کراوە، کە وا پیشان دەدات تاکە ئامانجی ژیانی بیڵ یاخود تاکە ئامانجی بە زیندوو مانەوەی بیڵ فرانک بووە. دەچینە چەند هەفتەیەک دواتر کە جوڵ و ئێڵی دەگەنە شوێنی مانەوەی بیڵ و فرانک. دەزانین چەند هەفتەیەک تێپەڕ بووە لەبەر ئەوەی دەبینی کە گوڵەکان وشک بوون، مۆمەکان تواونەتەوە، خواردنەکە گەنیویەتی، ڕادیۆکە reset نەبۆتەوە، ئەو ڕادیۆیە کە بیڵ و فرانک لە ڕێیانەوە لە ڕێی گۆرانییەکانەوە هەواڵیان بۆ جوڵ دەنارد، ئەو بوو لە دەفتەرەکەی جوڵیش بی ئێف نووسرابوو کە هەواڵەکانی لە بیڵ و فرانک پێ دەگەیشت لە ڕێی گۆرانییەکانەوە. هەر لە دەفتەرەکەش نووسرابوو کە هەر گۆرانییەک مانایەک دەدات، جا دەبینین گۆرانییەکە reset نەبۆتەوە. جا بیڵ وای داناوە کە ئەگەر هاتوو گۆرانیەکە reset نەبۆوە و نوێ نەبۆوە خۆی ئۆتۆماتیکی دەچێتە سەر گۆرانی هەشتاکان واتە دەچێتە سەر ئەو گۆرانیە کە مانای مەترسیەک پیشان دەدات ئەمەش بۆ ئەوەیە تا بە جوڵ بڵێت لەوانەیە بێل و فرانک کەوتبنە مەترسیەکەوە دەبینین گۆرانیەکە reset نەبۆتەوە و گۆرانیەکی ساڵی هەشتاکان لێ دەدرێت. هەر لەوێ نامەکەی بیڵ دەبینین کە بۆ جوڵ بەجێهێشتووە و پێشنیاری دەکرد کە ئەویش ئامانجێک بۆ خۆی بدۆزێتەوە تا لەو جیهانە بە زیندوویی بمێنێتەوە. ئەو ئامانجەش وەک چۆن بۆ خۆی فرانک بوو، بۆ جوڵیش بریتییە لە تێس. جا بیر بکەنەوە ئەو هەموو background story یەی کە بیڵ و فرانک پیشاندرا لەو ئەڵقەیە تەنیا بۆ ئەوە بێ کە گرینگە کەسێک ئامانجی ژیانت بێت. بێگومان ئەگەر چیڕۆکەکەش مانادار با و واقیعی با و لەگەڵ سروشتی مرۆڤ بگونجابا ئەوە شتێکی جوان دەبوو، بەڵام کە دەبینی چیڕۆکێکی ئاوا قێزەون و ناشیرینە، پێم وایە تەنانەت کاری لە پەیامەکەش کرد و نەیتوانی بە جوانی بیگەیەنێت. دوای بینینی نامەکە، یەکەم هەستەکانی دوای مردنی کچەکەی لە جوڵ هەست پێدەکرێن، بەتایبەتیش بۆ تێس کە تا مردنیشی خۆشەویستی پیشان نەدا، لەکاتێکدا ئاشکرا بوو کە تێس جوڵی خۆشدەویست. دوای ئەوەی بیڵ و فرانک دەمرن، دووبارە پاراستنی ئێڵی دەکەوێتەوە دەست جوڵ. جا لە شیکردنەوەی ئەڵقەی دوو باسمان کرد کە لە یارییەکە تێس بە جوڵ دەڵێت ئێلی بباتە لای تۆمی برای، نەک بیڵ و فرانک، و لە یارییەکە تەنها بۆ دەستکەوتنی ئۆتۆمبێل و کەرەستەکان دەچێتە لای ئەوان. بەڵام بە هەر هۆکارێک بێت لە زنجیرەکە کرا بە بیڵ و فرانک و دەبوو ئەوان ئێڵی بپارێزن. بەڵام ئێستا کە ئەوان مردن ئەرکەکە هەر کەوتەوە سەر جوڵ و گەڕاوە سەر هەمان چیڕۆکی یارییەکە و ئەوەی کە باس لێوەکرا لە چیڕۆکی بیل و فرانک شتێکی زۆر زیادە بوو و گرنگیەکی زۆری پێدرا و بەبێ ئەوەی کەڵکێکی وای هەبێ بۆ چیڕۆکەکە. پێش ئەوەی بەڕێ بکەون جوڵ دووبارە داوای بینینەوەی برینەکەی ئێڵی دەکات وەک ئەوەی هێشتا متمانەی نەبێت کە لەوانەیە ئەو تووش نەبێت. هەر لەوێش سێ مەرج بۆ ئێڵی دادەنێت کە ئەوانیش بریتین لە، یەکەم، هەرگیز باسی تێس نەکات، دووەم، هیچ لەبارەی تووش نەبوونی بە کەسانی تر نەڵێت، سێیەم، هەرچی جوڵ فرمانی پێ بکات ئەنجامی بدات. جا ئەمە لە یارییەکە لەو کاتەوە ڕوودەدات کە لەناو دارستانەکە بوون لە سەرەتای ئەڵقەکە، بەڵام لە زنجیرەکە هێناویانە بۆ ئەو شوێنە، لەوانەیە ئەوەش بۆ ئەوە بێت کە پیشانی بدات ئیتر جوڵ وەک ئەرکی خۆی لەو بابەتە دەڕوانێت و ئەرکە لەسەری بەردەوام بێت و ئێڵی بپارێزێت. هەر بۆیەشە دەچن بۆ لای تۆمی. بەمەش جوڵ هەم براکەی دەدۆزێتەوە کە ئەسڵەن لە سەرەتادا بۆ ئەوە بۆ ئەرکە ڕازی بوو تا پاتریەک بەدەست بێنێت و بچێت براکەی بدۆزێتەوە، بەڵام ئێستا کە ناچارە ئێڵی بباتە کەمپەکە کە براکەشی هەر لەوێ ئەوا بۆی دەکات بە یەک زەحمەتی، هەروەها لە هەمان کات دەتوانێت لە ڕێی براکەشیەوە شوێنی ئەو دکتۆرانە بدۆزێتەوە کە کار لەسەر ئێڵی دەکەن تا چارەسەر بدۆزنەوە. لەبەر ئەوەی تۆمی برای پێشتر لە کۆمەڵەی مێشوولە ئاگردارەکان بووە بۆیە لەوانەیە ئەو جێگاکەیان پێ بزانێت. پێش ئەوەی بەڕێ بکەون ئێڵی بە دزی چەکێک هەڵدەگرێت کە دەکرێت دواتر کاریگەری هەبێت بەسەر ڕووداوەکان، کاتێکیش ئەوان بە ئۆتۆمبێلەکە بەڕێ دەکەون پەنجەرەی ئەو ژوورە پیشان دەدات کە بیڵ و فرانک لێی مردوون. بەڵام وەک باسم کرد بەهۆی تێکەڵکردنی بیرۆکە و ئەجێندای خۆیان ئەو کۆتاییەی ئەو ئەڵقەیە و کارەکتەری بیڵ و فرانک تەواو جیاوازە لە یارییەکە. لە یارییەکە فرانک هەر لە سەرەتادا بە مردووی دەدۆزرێتەوە، ئەمەش کاتێک لە بیڵ تووڕە بووە و لەلای ڕۆیشتووە و لە ڕێگادا گازی لێدراوە و پێش ئەوەی بمرێت خۆی هەڵواسیوە و خۆی کوشتووە. هەر لەوێش نامەیەکی جێهێشتووە کە باس لە بێزاری فرانک لە بیڵ دەکات و بە ترسەنۆک ناوی دەبات کە نەیهێشتووە زیاتر لەگەڵ جیهانەکە بکرێنەوە. بەمەش دەزانین کە پەیوەندییەکەیان کەمتر موونەرمانە بووە لەوەی لە زنجیرەکە پیشان دەدات. بەتایبەت کە یارییەکە هی ئەو کاتە بوو کە خەڵک ئەقڵیان باشتر کار دەکرد و ئەو ئەجندا و فکرەی گەی و شتە نەهێنرابوونە ناو فیلم و زنجیرە و زیاتر وەک عەیبەیەک وابوو نەک شتێک کە شانازی پێوە بکرێت. لە لایەش تر بێل لە یارییەکە تا کۆتاییش پیشان نادات کە بمرێت، تەنیا ئەوەندە دەبینین کە لە کۆتایی شارەکە لە ئۆتۆمبێلەکە دادەبەزێت و جوڵ و ئێڵی بە تەنیا بەجێ دەهێڵێت. بەڵێ بەڕێزان ئەمە شیکردنەوەی ئەڵقەی سێیەمی زنجیرەی دوایینەکانمان بوو کە بەداخەوە ئەڵقەیەکی زۆر بێ هیواکەر بوو بەهۆی ئەوەی پڕ کرابوو لە پەیامی سیاسی لایەنگیری و ئەجێندایەک کە هیچ مەعقول نەبوون و مانایەکی ڕاستەقینەیان نەبوو بەمەش لادانێکی گەورە بوو لە ڕووداوەکانی یاریەکە کە دەکرا وەک دوو ئەڵقەی پێشتر بە مەزنی بەرەو پێش بچن بەڵام دیارە HBO عیبرەتی لە شکستەکانی نێتفلێکس و دیزنی پڵەس وەرنەگرتووە کە چۆن خەریکە لەناو دەچن بەوەی پەیامی تایبەتی خۆیان تێکەڵ بە چیرۆکە مەزنەکان دەکەن جا هەرچەندە تا ئەو ساتەی ئەو ڤیدیۆیە دەکەم rating ی ئەو ئەڵقەیە هێشتا بەرزە لە IMDb بەڵام لە چاو دوو ئەڵقەی پێشتر زۆر کەمترە و بەمەش سەدبارە پیشانی دەداتەوە کە چەندە گرینگە کە چیرۆکەکان بەلاڕێدا نەبردرێن و وەک خۆیان بە مەزنی بگەیەندرێن. جا ڕاستگۆیانە بڵێم ئەگەر شیکردنەوەم بۆ ئەڵقەکانی پێشتر نەکردبا و هەر ئەڵقەیەکم بە جیا شیکردنەوە بۆی نەکردبا لەوانەیە لەبەر ئەو ئەڵقەیە وازم لێ هینابا و ئەڵقەکانم یەکە بە یەکە review و شیکردنەوە بۆی نەکردبا بەڵام ئێستا لەبەر خاتری مەزنی دوو ئەڵقەکەی پێشتر و ئێوەی بەڕێزیش کە سەیر دەکەن لە هەمان کاتدا یاریەکەش کە بە جدی یاریەکی بەهێزە و چیرۆکەشی بەهێزە پشتیوان بە خودا بەردەوام دەبم لەسەر review ەکان لەوانەیە ئەگەر ئەڵقەکانی داهاتوو ئاوا خراپ بن لەوانەیە ڕام بگۆڕێت و واز لە شیکردنەوەکە بێنم بەڵام تا ئێستا هەوڵ دەدەم کە ئەو ئەڵقەیە کار لە review ەکان نەکات بە هیوای ئەوەی ئەڵقەکانی داهاتوو ڕێگای خۆیان بدۆزنەوە و بگەڕێنەوە سەر چیرۆکە دروست و پێویستەکان. ئەگەر زنجیرەیەکی سادە با یاخود زنجیرەیەکی تا ئاستێک تەنیا چێژبەخش با لەوانەیە قبوڵکراو بە کە شتی وای تێدا بێ ئەسڵەن زنجیرەی زۆر هەن کە شتی وایان تێدایە بەڵام خۆی زنجیرەکە لە ئاستێکی زۆر بەرزدا نەبووە بۆیە قبوڵ کراو بوو بەڵام زنجیرەی The Last of Us لە ئاستێکی زۆر مەزندایە و چیرۆکەی زۆر بەهێزە ئەمە قبوڵ کراو نییە. جا دەبینین زۆر زنجیرەی تریش هەن بە هەمان شێوە زنجیرەی بەهێزن و ئەو بابەتانەیان تێدایە بۆ نمونە Game of Thrones کە بەلای خۆمەوە دڵخوازترین زنجیرەیە و لە هەمان کاتدا Dark و ئەوانە کە زۆر زنجیرەی بەهێزن ئەو بابەتەیان تێدایە بەڵام دووبارە دەبینین لەو زنجیرەیە لە زنجیرەی The Last of Us زیاد لە پێویست کراوە یانی لە ئەڵقەیەک کە خۆی سەعاتێک و 20 دەقەیە سەعاتێکی تەنیا باسی ئەو ئەجندایە ئەو بابەتان دەکات کە دەتوانم بڵێم بەشێکی کەم لە جیهان باوەڕی بەو بابەتە هەیە جا هەر بۆیەشە بە جدی ئەڵقەیەکی خراپ بوو ئەڵقەیەکی بێ هیواکەر بوو ئەگەر وەکو پەیام و شتەکانی وەکو خۆی لێکدرابەوە لەوانەیە هەشت بۆ هەشت point پێنجم پێیدابا بەڵام لەبەر تێخستنی ئەو ئەجێندا و شتانە شەشی پێدەدەم هەرچەندە هیچ هیوایەکم نییە کە لە ئەڵقەکانی داهاتوو گرنگی بەو شتانە نەدەن و ئەو شتانە فەرامۆش بکەن بەڵام خۆزگە دەکرا ئەڵقەکانی داهاتوو ئەو بابەتانەی تێدا نەبێت من وسام ئەحمەدم سوپاس.